کناری ڕێگا لە شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان لە دەرگای ماڵی پێشمەرگەیەکی گەنجیدا. هەرێم فازڵ گەنجێکی تەمەن 23 ساڵی نیشتەجێی شارەدەی ڕزگاری سەر بە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیانە و لە ماڵباتێکی بە جێماوی ئەنفال و شەهیدا. ئەو پێشمەرگە گەنجە ساڵی پار لە سنووری کەرکووک بە قەناسی چەکدارە تیرۆریستەکانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش بە سەختی پێکرا و قاچی بریندار کرا. ئەو پێشمەرگەیە بەهۆی سەختی برینەکەیەوە ماوەی ساڵێک دەبێ کەوتۆتە ماڵ. هەرێم چیرۆکی بریندار بوونی بۆ کەناری ڕێگا گێڕایەوە لە محوری کەرکووک لە گوندی سوور لە ساترەکان لە بانی قەلاغە بریندار بووین لە 11/8/2016 لە ئەرکێکا بووین لە بان قەڵایەک. ئاگامانی نەبوو، خەریک نوکتەیەکمان دروست دەکرد، نوکتەکەمان تەواو کرد. ئانێن لە دابەزینا بووین، کاتێ دابەزین تەواو دانەبەزین 6 نەفەر بووین. هەر لە ناکاوە فشەکێ بەر من کەوت هین داعش، کاتێ هەر دای لەم فشەکە یەکسەر لە خانیقەڵمی داخوارەوە. دواتر بە سیارە گانمیانە لیوە لەورەوە گانمیانە کەرکووک بۆ مسەشفە ئازادی. دوای 3 ساعتێ تر گانمیانە سلێمانی، شەو ڕۆژێ مامۆ لە سلێمانی ئەمجا ئەمەلیاتیان بووم کرد، جاری ئەمەلیاتی تر ماوە. جارە هیچیان نەکردووە. هەرێم لەگەڵ ئەوەدا کە خۆی بەسەربەز دەزانێ کە لە ماڵباتێکی دەوڵەمەندە بە شەهید و ئەنفال پاوکات گلەیی لە بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستان هەیە. دایکی ئەو گەنجەش دەڵێت بەهۆی برینداربوونی ڕۆڵەکەمەوە هەموو تاڵیەکانی ڕۆژانی ڕابردووم و بیر هاتووەتەوە. من بە خانەوادەی پێشمەرگا باوکمەر لە پێشمەرگەی کۆن بووە، خۆمیش بە پێشمەرگایەتی براغانم کە هەموومان بنەماڵەیەکی پێشمەرگەین و خاوەنی ئەنفال و شەهیدین بۆ سەربەزم کە هەتا ئێستا گەیمەتام ڕادێ، هەتا ئیسیشە خۆشحاڵم بەم ڕادێ. داواکاریم لە حکوومەتەوەیە کە تایسە هیچ ئاوڕێگی لێم نەداتەوە، هیچ بەرپرسیە ناتووە بڵێ چیت پێویستە، چیت بۆ بکەین. هەتا ئیسە هیچیان بەم نەکردووە. گشت تاڵێگانم لە بریندار بوون ئەما کەوتە تۆ بیر. گشت ناخۆشیەکانم، گشت نەهامەتیەکانم. ئەمە نەهامەتیمان دیە باوکیەوە چەند ساڵ وەدەم دەردەوە، دوای پێشمەرگایەتی وەدەم دەردەوە نەخۆشی درێژخایەن گیانی لە دەستە. کاکاریم فازڵی تەمەن 24 ساڵ لە ئێستادا بەهۆی فیشەکی تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعشەوە کەوتووەتە ماڵ و لە نێوەندی ماڵدا ماوەتەوە. ئەوان هاوکات خانەوادەیەکن، چەندین شەهید و ئەنفالیشیان بەم کوردستانە بەخشیوە. کاکە هەرێم لە وەفاو دڵسۆزی بۆ هاوڕێیەکی شەهیدی نەوەکەشی بە ناوی شەهیدێکەوە ناوناوە هێڤار، بەڵام ئەوان داواکارن وەک چۆن دڵسۆزن بۆ گەل و نیشتیمان بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستانیش وەفادار بن بۆ ئەمان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.